سڵاوی خوای گەورەتان لەبێ ئازیزان خۆشەویستان خۆشحاڵین لە وانەی 25 وا لە خزمەت ئێوەی بەڕێز و خۆشەویستداین ئەمڕۆ زۆر بە تەفاسلتر بە معلوماتی زیاتر و زانیاری زیاتر لە خزمەت ئێوەداین لەسەر keyframe و motion graphic و چۆنێتی ئەنجامدان و دروستکردنی حەڕەکات لە Adobe Premiere دا هەروەکو لەوانەی ڕابردوو ئاماژەمان پێکرد بە بەشێکی زۆری لەم بەشەشدا هێشتان زیاتر ماوە باسی دەکەین بەڕێزان کە گۆتمان ئی بەشی effect control و دروستکردنی motion graphic یعنی ڕوحی Adobe Premiere ە یعنی برین وەکو برین ناوەڕۆکی سەرەکی Adobe Premiere دەتوانین برین لە بەشی effect control ە کارە ناوازەکان داهێنانەکان هەمووی لەوێ ئەنجام دەدرێ هەرچەندە تۆ زەوق و سەلیقەت زیاتر بێ زیاتر دەتوانی داهێنانی پێ ئەنجام بدەی هەموو شتێکی پێ دەکرێ هەموو شتێک کە مێشکت دابێتن لە بواری گرافیک و motion graphic و ئەوانە بەڕێی من لە Adobe Premiere دا دەتوانی ئەنجامی بدەی زۆر بە ئاسانی. جا سەرەتا بە جێی دەستی خۆمان خۆش بکەین تۆزێک ئەمانە لە ئەوە بالا بین ئەوە لێرە جارێ زیادە با تۆزێک ئەم شاشەیە گەورەکەین هەروە مەسافەی keyframe ەکانیش ئەگەر بکرێ گەورەتری بکەین بزانین لێرە هەیە بەڵێ دەتوانین وەبی زیاتر وازح بیت و لە مەسلەکە زیاتر ئاشنا بین و لامان ئاسایی بێت و بەم شێوە دەتوانین دەستکاری شاشەکان بکەی و پەنجەرەکان بکەی درێژ و پان و گەورە و گچکەیان بکەیتەوە تاوەکو هەموو شتێک لە لای زەنابتان معلوم و ئاسان بێ بەڕێزان ئەوە وەکو پێشترێ باسمان کرد ئەمە keyframe ەکان دادەنێ ئەمە keyframe keyframe دەچیە سەری یعنی next keyframe چییە بەمە دەڕۆیتە سەریان next keyframe بەو شێوە دێ و دەڕوا پێشترێ دروستمان کردووە دەتوانی ئەلێرەش عینەن zoom in و zoom out ی بکەی و لەسەر کیبۆردیش عینەن plus ەکان دابگری و zoom in و out ی بکەی گوتمان keyframe چێ معلومات خەزن دەکا دەرێ لەو مەسافەیە تەقلەی پێ لێ بدە گەورەکەی بچووکە هەر معلوماتێک کە تۆ خەزنکەی هەمووشیان ئەو شینانە دادەگری تاوەکو keyframe ەکان ببنەوە ئەم برن keyframe تایبەت بە location یان position ە هەروەها ئەمە scale گەورەی و بچووکیەکەیتی ئەمە rotation و ئەوانەیە هەریەکە و ئیش و کاری خۆی هەیە دەتوانی ئیشی لەسەر بکەی هەروە effect ەکانیش کاتێکەوە تۆ effect ی ڤیدیۆ effect ەکان دادنێ هەمویان دەتوانانی هەمویان keyframe ی بۆ دروست دەبێت کاتێک کە ئیزافە دەکەی لێر و لێرە لەم شوێنە دەبێتەوە هەروەها چیتر هەیە لەسەر keyframe بە دەتوانین ڕەشی بکەیت دەتوانین پێکەوە تهدیدیان بکەی مەسافەکانیان دوور و درێژ بکەیت و ئێستا بۆ نمونە کاتێک کە ئەم ڕسمە دێ هەروەکو بینیتان زۆر بە سەریعی دەتوانی هەمووی تهدید بکەی بیچێشیە پاش خاوی بکەیەوە بەم شێوەیە داخل بوون ئێستا لە نقطەیە سفرە لە نقطەیە داخل دەبی ئەو دوو نقطەیە بێکەوە دوو keyframe ە بێکەوە دابنێ قچەک لێکی بچێشەوە تاوەکو بە خاوتر داخل بێ ئەها بەم شێوەیە خاوتر بۆ بینیتان خاوتر دەبێتەوە دەهینێ پێش زۆر لێکتریان نزیک دەکەیەوە سەریعتر دەبێ دەتوانی خاوی بکەیەوە لەمەیان لەم keyframe انە دەتوانی زیاتر لێکیان بچێشیتەوە ڕسمەکە گەورەترکەی چەند ڕسمەکە گەورەترکەی مەساحی ئێرەش گەورەتر دەبێ چکە timeline time ی لە بۆ زیاد دەکەی دەتوانی ئەمانەش لە یەکتری بچێشیتەوە هێشتا لەقتەکان خاوتر بکەیەوە حەسەب پێویستی خۆتە حەسەب ئەوەی کەوا تۆ ئیشەکەت چییە بێگومان شتی زۆر جوان و ڕێکلامی زۆر جوانی پێ دروست دەکرێ لە ڕێگای keyframe ەکان بتوانین لێکتریان دوورخەیتەوە ئەوانش بە هەمان شێوە ئێستا ببین تۆزێک خاوتر بۆوە لە کوێن دەرێ ئێستا keyframe keyframe لەسەری بڕۆین ئێستا ئەمە rotation ەکانە لە جێی rotation ەکانی دەتوانین تهدیدی بکەی ئەمانش لێکتری دوور بکەیتەوە هێشتان هەتا تەقلەکانیش دەتوانی خاوتر بکەیتەوە بەم شێوەیە ئەمە ئەوەش یعنی دەتوانی ئەوانە لەگەر یەکتری تهدیدکەی و لەگەر یەکتری لام ببەی هەروە دەتوانی delete all ی لێ بدەی هەرمووی تهدیدکەی و ڕەشی کەیەوە هیچ keyframe ت نەبیتن لە سەرڕاوە دەست بە ئیش خۆت کەیتەوە هەروەها کاتێک کە تۆ keyframe ت active کرد لە هەر شوێنێک کلیک بکەی لە هەر شوێنێک حرەکە بکەی لە هەر شوێنێک ئەم دەرجانە زیاد بکەی کەم بکەی یەکسەر دەبێتە keyframe و خەزن دەبێتن بەم شێوەیە خەزن دەبێت ئێستامە لێرە لەسەر position لە بۆ بەرز و نزمەکەی هەروەها لبیتە ئێرە تەمەشاکەن لێرەش لەگە ئەو متابقە ئەمەش دیسان ببیتەوە لای سەرتر ئێستا لەو دوو keyframe ە ینی keyframe معلوماتەکان خەزن دەکە معلوماتی خەزن کردێ بەو دەرەجەیە بە 1970 لە سەرەوە وەرەوە سەر ئەوە next ئەمەش لە خوارترە بەم شێوەیە خەزن دەبێتن یعنی کاتێک کە تۆ play دەکەی. ئەلەمە لەم بینە بۆ ئەم بینە key frame ەکە خەزن دەبێتن. هەروەها هەروەک وتمان چەند لێکتریان دوور بخەینەوە ئەوەندە خاوتر دەبێتەوە، چەند لێکتریشیان نزیکەینە ئەوەندە سەریع دەبێت. بەم شێوەیە هەروەکو دەبینن ئەمە شێوازی key frame ە. و ئەگەر تۆ active ی key frame یش لا بێت چ لێرە ئاکتکەشین بوو یعنی active کرایە toggle information ە هەنی بەو شێوەیە و تو کە active ەکەی لا دەبیت تەمەشاکەن زەنگی خوتان بدەنێ یەکسەر okay یەکت بۆ دێتن دەتەوێت دەرێ key frame ەکانیش لەگەڵ ڕەش دەبتەوە لەسەر ڕاوا دەبی دەست پێ بکەوە دەرێ کێشەیەکی ئەو تۆمانیە شایانی باز بێ بۆیە key frame ەکە ڕەش بۆوە ئێستا ئەوانە هەموو key frame ەکان لا بین یعنی active ەکانیان لا بین ئی key frame ەکان هەروەکو دەبینن تۆ هەر گۆڕانکاریەک ئەنجام بدەی لە سەرەتای وێنەکە تا کۆتاییەکەی چکش key frame ت نییە هەموو یەک نەوەعە تەمەشاکە لێرە بچوچکەوە play کە هیچ گۆڕانکاریەک لەسەر لەسەر چێ لەسەر سوورەکە ئەنجام نادرێتن. هەر گەورە و بچووکیەکەت کرد لەسەریە تا کۆتایی هەر بەو شێوێ دەبێت، بەرز و نزمیەکەت کرد لەسەریە تا کۆتایی هەر بەم شێوێ دەبێت. زۆر جار تۆ پێویست بەوە نییە کەمەوە active بێ لە بۆ هەندێک لایاری لە بۆ هەندێکە ڤیددیوکەوە هاتوو دادەنێ دەتەوێت یەک قیاس بێ. جا key frame لە بۆ ڤیدیۆ و لە بۆ سوڕە یەکسانە یانی عینەن سوڕەش دەتوانی بە هەمان ڤیدیۆ دەتوانی بە هەمان شێواز گەورە و بچووک بکەیت چەند ڤیدیۆیەک بە ئێستا بانون بە تێستێک بکەین ڤیدیۆیەک بێنین دایبنین بچینە بەشی ڤیدیۆی ئێرە برێن ئەو هیتلەری بینین ئێستا ئەمە ئەمە ڕابچێشین double click بەس ڤیدیۆیەکە بێنین سەوت نینین دابنین cut ی کەین ئێستا کاتێک کە کلیک لێرە دەکەین بچینە بەشی effect control. Effect control تایبەتە بۆ هیتلەرە. بە هەمان شێوە دەتوانی position ی بگۆڕی لە کام لا دایدەنێی بەبێ key frame، بەبێ key frame یعنی چۆنت بێ ئاخزن دەبێ وەروە بچووک و گەورەی بکەی و rotation و ئەوانەشی زیاد و کەم بکەی بە کەیف خۆت دەتوانی دەستکاری بکەی. یان زۆر جار ئەگەر ڤیدیۆیەکە quality ەکەی باش بێتن زۆر quality ەکی خراپ دەتوانی تۆزێک گەورە و بچووک لێ هەر لێ ڕێگای ئەمە دەکرێ دەتوانی ئەوها screen ەکەی full ی بکەی position ەکەی دیاری بکەی دەتوانی ئیتاڕی لو دابنەی بەو شێوە لە ناچوارچێوەیەک دابێتن background ەکەی چی بێ ئەو شێوەیە وەردەگری. هەروەها ئەوەمان هەیە ئەو دوگمەیە uniform scale ئەگەر سەرنج بدەن uniform scale ئەمە کاتێک کە uniform scale ت داگرت ئێستا ئێمە کاتێک کە گەورەی دەکەین و بچوکی دەکەین درێژی و پانی بە یەکسانی دەکات لە یەک کاتی دەکات. بەس ئەگەر تو بتوێ بەس درێژی بکەیان بەس پانی بکەین ئەو uniform ەی لا بە دەبێتە دوو بەشی scale height width بەوە بەرزیەکەیتی ئەوەش پانیەکەیتی بەو شێوەیە بەرزیەکەی دەتوانین زیادکەی کەم بکەی ئەها زیاد و کەمیکە. هەروەها دەتوانی چی لێ بکەی ئینجا بێی پانیەکەشی زیاد و کەم بکەی بە uniform. هەروە لە توانیش key frame یان هەیە بۆ نمونە ئێستا key frame ێکی لێرە دابنین لە لە چێن دەرێ لە height ەکەی بەم شێوە بچینە سەر key frame یەکەم تۆزێک ئاوا بێ برێن بۆ نمونە هەر بۆ تێستە و key frame ش کە ئێستا دەستکاری بکەم خۆی key frame زیاد دەبێت وەکو کوتمان ئەلێرەش ئاوای لێبێتەوە و هەروەها بە هەمان شێوە لە بۆ پانیەکەش key frame ێک لە جێ لە لەم شوێنە برێن لەم منتیقێک بابی کەینەوە active مان نەکردبوو ئەوە key frame ێک لێرە و هەروەها بێتە ئێرە دیسان لە پانیەکەی بهێنینەوە یەک بەم شێوەیە خەزن دەبێ تەمەشاکەن حرەکاتەکان هەمووی خەزن دەبێ و حرەکاتی key frame ەکان هەروەکو دەبینن دەتوانی بەم شێوە ینی هەر زەوق و سەلیقەیەکەوە تۆواتە داهێنان و جوانکاری و شتی ناوازەی پێ ئەنجام دەیت بەو شێوەش کە قەپات کرد ئەمە دەبێتەوە لەسەر ڕاوە ڕەش دەبێتەوە key frame ەکانت لێ دەڕواتن بەو شێوەیە خەزن دەبێت. ئەمە uniform دابگرینەوە دەبێتەوە uniform و دەتوانی بە شێوەیەکی گشتی چی لێ بکەی بەرزی بکەیتەوە نزمی بکەیتەوە گەورەکەی بچوکی بکەی. هەروەها دەتوانی فلتەراتەکانیش key frame ی لە بۆ دابنێ. ئێستا برێن بە ئەمە ڕەشکەینەوە بینە بەشی effect لەوێندەرێ بنووسین tint مان هەیە tint color ئێستا لەسەر ئەمە دابنین یەکسەر هات بەشی tint هاتە ئێرە هەروەکو بینیتان ئەو بەشی tint ە key frame ەکانی tint ی بکەینەوە بۆ نمونە ئێستا مە ئیش لەسەر ئەو خەتەی دەکەین هەمووش خەت خەت هێل هێل داینایە بیکەینەوە key frame ەکان با بکەینەوە key frame ی color با بکەینەوە نازانم بەکەی خۆمان با دەستکاری بکەین هیچمان لێ کەم نابێتەوە. با ئەلێرە دابنین ڕەنگی بکەینە سۆر key frame ێک زیاد بوو یەکسەر بووە سۆریان سوور key frame ەش کە لێرە دابنین لێرەژەتانی ئیزافە بکەی ڕەنگی بکەینە ڕەنگێکی تر با بیکەینە سەوز بۆ سەوز لەو فەڕزنا key frame ەش کە لێرە دابنێ ڕەنگی بکەینە ڕەش و سپی بەم شێوەیە خەزن دەبێتن ئەمە ئەگەر ئیشت پێ بوو یان ئیشت پێ دەبێ بەو تەلویناتە ها بینیتان گۆڕانکاریەکان چەندیش لێکتریان بچێشیەوە تایمی زیاتر لێبی خاوتر ئیشەکەت لۆ دەکا نازانم یعنی هەست دەکەم لەبەر ئەوەی ئەم دەزانم لام ئاسانە یان لە لای ئێوەش ئاسانە یعنی شتەکە وازە حەوانە بەڕێزان خۆشەویستان وەبزانم شتەکە زۆر وازحە و خێراتنی ئەو بەرزانش دەکەین کە تازە لەم وانەیە داخیل دەبن و دەبنە فێرخوازی ئێمە هیوای سەرکەوتنیان بۆ دەخوازن هیوای کار و بەرز و کاری بەرز و گەورەیان لە بۆ دەخوازین و هیوای کاری داهێنانیان لە بۆ دەخوازین ئێستا ئەمەش keyframe بوو لە فلتەرات کە دەینین زۆر search کە گە ناوی فلتەرەکان لە بەرکەی زۆر خۆشترە وەکسەرژەکە یەکسەر لە بۆ دەینی هەروەها کلیک لەسەر ئەمە بکە لەسەر فلتەرەکە ئەها ئەمە نووسرا tint ئەمە هەموو تایبەتە بە tint ڕەشی کەیەوە clear ی داگرە و ڕەش دەبێتەوە دێتەوە سەر ئەساسی خۆی یان ئێستا برێن ئەمە دابگرین کاتێک کە تۆ ئەوەی cut دەکەی دەبێتە دوو بەش هەردووچیان بەشی tint یان دەبێ دەتوانی لەمە بچی clear ی دابگری بچین tint clear ی دابگرین لەمە ڕەش بۆ بەس بیتە سەر ئەمە هەر ماوە لەمە ڕەشمان کردو cut مان کرد بەس لەمە هەڵما هەرمە هەرماوە و FX ەکەش وبزانام ڕەنجی دەگۆڕێ یعنی فلتەرت دانا لێرە زەردە لێرە بوویتە سەوز یعنی تۆ فلتەرێکت ئیزافە کردووە لە بۆ ئیشەکەی خۆت هەروەها دەتوانی keyframe کۆپی بکەی و ینی ئێستا بە ئەمەش ڕەشکەینەوە ئەمە لێرە یەک پارچەی بکەین بینە سەر ئێرە ئێستا بڵێن تۆ ئەلێرە keyframe ێک دادەنێی چێ keyframe ڕاستی مەجالەکەی فراوان و خۆشە زۆر زۆر ئاسانیشە لێرە حەزمی سوورەکەی با ئەویش بکەینەوە حەزمەکەی گچکەکەینەوە position ەکەی نزمکەین ها بینیتان ئێستا لێرە ئەمە position ە نزمە ئەمەش حەجمە بچووکە یان گەورەی کەین ئەم دووە ئەمە position ە ئەمە حەجمە ئێ بین ئەلێرە وێنەکە گەورە کەینەوە بە ئەمە ڕەشکەینەوە بی متابقیکەین position ەکەشی ببینە سەرتر بینە ئێرە بمانەوە هەمان ئەو حڕەکەی کە لەو keyframe ەی داماننا لە بەرز و نزمی و لە لە چێ لە حەجمی ئەلێرە هەمان شت دووبارەکەینەوە هەمان شت لێرە حەڕەکەمان دانا خەزنمان کرد و لێرەش حەڕەکەیەکی ترمان خەزن کرد بەم شێوەیە کە بینیتان و ئەگەر بمانێ هەمان حەڕەکەی ئێرە لەم مەسافەیە لێرە دووبارەکەینەوە زۆر ئاسانە کۆپی دەکەی دەچێت سەری کلیک لای ڕاست کۆپی یان لەسەر کیبۆرد کاتێک کە بە کلیک لای ڕاست تەحدیدی کە و control C داگرە و لە چێن لێرە تێدا بنەی ئەلێرە برێن دەمانەوێ دای بنین control V لێدا یان paste ی لێدا هەمان شتە بەم شێوێ ئەم حەڕەکەی ئێرە یەکسانە بەمە کۆپی کرایتەوە چونچێ ئەها بینیتان ئەمە دەتوانی برێن ئەمە ئەو جارە کۆپی کەینەوە بینین ئەلێرە دایبنین بەو شێوەیە دەتوانی هەمووی پێکرا چی لێ بکەی هەمووی پێکرا تهدید کەی و کۆپی کەی وەبی وبتە loop بەردەوام ئەوای لێبێ بەو شێوەیە ئەجە لە بۆ لۆگۆ تا لە بۆ هەر شتێک تا ینی دەتوانی بیکەی لۆگۆ ئێستا برێن ئەو ئەو بۆ نمونە ئەو وێنەیە بکەینە لۆگۆ دەچیە position ی دەیبێ لای ڕاست لای چەپ بە کەیفی خۆت گچکەیکەوە ئەوەندە گچکەیکەوە ڤیددیۆش دەتانی بکەی لۆگۆ بە هەمان شێوە ئەو شتانێک کە ئەمن لە ڕسمی باسی دەکەم لە بۆ ڤیددیۆش هەمان شتە لەو فەرزنا ئەوە لۆگۆتە بیێنە محاولە بکەن لەو چوارچێوەیەش دەرنەچێ چونکی ئەمە چوارچێوەی ستانداردە هەر شتێک لە ناو چوارچێوی داوی بە حیاتی بەبەر بڕینی شاشەکانی تەلویزیۆن و شتانە ناکەوێ بەس بچێتە ئەوە احتیممالی بڕینی هەیە لە هەندێک شاشەی ئەمە لۆگۆ دامان ناوانە هەر ئەمە ئەمانە با ڕەشکەینەوە ئێستا ئەمە شوێنی لۆگۆیەکەیە دامان نایەر وەکو دەبینین برین وا دابنین لۆگۆیە ئەلێرەش دەتوانین چ بکەین؟ تۆزێک گەورەتری کەینەوە دەتوانانی position ەکەش بەسەر بێخی بیتە ئێرە بچوچکەوە یان دەتانی ئەو کۆپیکەوە دابنی و position ەکەشی بەسەرتریان خوارتر دابنی بەم شێوەیە خەزن دەبێ دەتوانی بیکەیتە loop ئەمە هەمووی پێکڕا تهدید کە copy paste دابنێەوە control V ئەنی حڕکاتەکە دروست دەبیتن play کە ئاوای بەسەر دێ ئەمە بۆ دانانی لۆگۆش دەکرێتن ینی هەر لێرە دەکرێ هەروەها بۆ دانانی چەند ڤیددیوەک لە ناو شاشش هەمان شتە ینی ئێستا بینە motion graphic لە وانەکانی تریش زیاتر برێن بینە بەشی ڤیددیوی بگورن ئەم ڤیددیوی بێنین ئەلێرە دایبنین ها ئەمە برێن ڤیددیوی هیتلەرە هەتا ئێرە کە تیکەین بچین ڤیددیوی تریش بێنین ئەمەش بێنین زانین ئەمە چییە توانیم لێرەش cut ی کەین و ئەوەندەی کە دەمانەوێ بین لە track ی سەر سەروتری دابنین ئەگە زیادە لای با cut یکە ئێستا ئەوە دوو ڤیددیو بەس ئەویان full screen ە ئەویان بچووکترە ئەوەشیان background ە بۆیە کە full screen ە بڕۆ بەشی effect control زۆر ئاسانە چوارچێوەکەی بهێنەوە یەک بەو شێوەیە position ی بگۆڕە بیبە لای ڕاست وەرە سەر ڤیدیۆی دووەم ئێستا ئێرە تایبەتە بە ڤیدیۆی دووەم چونکە ئەومان تحدید کردیا position ی بگۆڕە بیێنە لای چەپ ئەو گشتەکان هەمووی بە تەڕبەگە دەکەین با ڤیدیۆیەکی تریش بێنین بەس بە تەڕبەگە یعنی قەزدم هەر لە بۆ تێستە تۆ ئەو کاتیکە کردی بی درێژی و پانیەکانی و چیەک بسەرنج ڕاکێش بنێک یەک درێژ بی یەک کورت بی ئەمە بەس بۆ تێستە هەتا بزان ئیشەکان کو ئەنجام دەدرێ ئەوەش full screen ە هەر هەمویانی داپۆشی چونچێ ئەوە full screen ئەوان هەم دادەپۆشی لێ دەی لە scale ی دەستکاری دەکەی کاتێک کە دەستکاریت کرد بینەوە یەک ئەو جاکە هیناتەوە یەک بیبەلایەکی لەو فەڕەزنە ڤیدیۆیەکی تریشمان دەوێ بە زیاتری کەین ئەمەش دەبل چیان بوو نوێیەکە ئەمەیە یەک دقا بە شوێنێکی جیاواز ببینەوە ئێ ئەمەش بێنین لە track ی پێنجەمی دابنین پێنجەم زیادە cut یکەین لاببین و چمان هەیە ئێستا بینە effect control ئەوەش full screen ە گچکەیکەوە بەو شێوەیە بی بە لای دەستە ڕاست لە ژێرەوەی دانێ بچووکتریشیکەین ئەجا چەندی ئەوە بیتن چەندی متابق بی ڤیدیۆ درێژی و پانیەکانیان وچیەک بی ئەوەندە ئیشەکە جوانتر دەبی ئەوی زۆر ئاسانە ئەو uniform ەی بکەوە uniform ت کردو درێژ و پانیەکان دەتوانین دیاری بکەی ئێستا برین ئەگە بمانەوێ ئەمە ئەوە مام متابق کرد وچیەک بینە سەر ئەو ڤیددیو لێرە تانی double click ی لەسەرکەی لێرە یەکسەر تهدید دەبی لێرەش دەتوانی uniform ەکەی بکەیەوە لەسەر شاشەی کە double click لەسەر کردە ئەمە وها بهێنیتەوە یەک یەکسانە بێرە هەمان شتە بێنیتەوە یەک متابقیکەی ئەم هیتلەرەش double click لەسەرکە uniform ەکەی بکەوە تۆزێک ئەویش بچێشینەوە هێدی هێدی لەسەر خۆ ئیشەکانی خۆت ئەنجام بدەی بەس میم بەڕاستی چەند زەوق و سەلیقەت جوان بی ئەوەندە داهێنانی زۆر گەورەی پێ دەکەی دوادەی play دەکەی دەبینی مەوزوعەکان چۆن چۆنیە ها ئێستا سێ ڤیدیۆ چار ڤیدیۆمان هەیە هەمووی لە یەک وەختی دەڕوات و تەوزیعیش بووە و زۆر جوانیشە و هیچ مشکلەی نییە ئەجا ئەگەر بتەوێ حڕەکاتی بدەیە لێرە زیاد کا گەورەبی ئەوە keyframe ەکان دەکەیەوە و ئیشی خۆت زۆر بە ڕێکی ئەنجام دەدەی ئەوەش هەر لەسەر keyframe بوو ئیشاڵا وانەی 25 سەر keyframe و وانەی 26یش هەر لەسەر keyframe دەڕۆن چونچە بەڕاستی keyframe داهێنانی پێ ئەنجام دەدرێوە ئەوە چەندبارەی بکەمەوە لە بۆ ئێوەی بەڕێز و خۆشەویست ئێوەش تاقی بکەنەوە هەرچەندی شارزای keyframe ەکان بن فلتەرەکان هەروەکو وتمان فلتەرەکان ئەلێرە بەکاردێن وە فلتەر هەیە ئەمە داهێنان لە ڕێ فلتەریش ئەنجام دەدرێ کاری ناوازە و جوان و پڕ لە سەرنج لە effect filter و برێن video filter ئەنجام دەدرێتن. و هیچ شتێکی ئەو تۆم نەمایەوە بزانم لێرە باسی بکەم بەس لەگەڵتان دەبم ئیشاڵە پشت بەخوای گەورە ئەگەر تەمەنی داین هەتا سەر لەگەڵتان دەبم هەتا ئاخیر شت کە بە زەڕوری بزانم لە ئادۆ پریمێردا بۆ ئێوەی بەڕێز و خۆشەویستی و بە توانای باس دەکەم و بەڕاستی ئەمن هەندێک جار هەندە قسەی motivation ە یان هاندان دەکەم شتێک نییە لەبەر خۆم دەربینم بە جدی وایە کات خۆم هیچ یەکێک لە ئێوە ئینسانی تەبیعی نییە ئێوە خۆتان وا دابنێن کە ئینسانێکن لە ئاستێکی بەرزتردانە ئەگەر ینی بەوە ناکە بە بە خۆت بە گەورە بزانی خەرچی بەکەم بزانی نا قەزدم ئەوێ تۆ دێی لە دیار دەرسێش تعلیمی دادەنیشی کاتی خۆت دەگوژی کاتی خۆت بەو شتە دەگوژی کە باشە ئیسفادەی هەیە لە بۆ تۆ یان دێن کاتەکەی خۆت دەگوژی جوانیت کاتەکەی خۆت دەکەی هەدیەی ئەو شتە کات کوشتن لە بۆ ئەو شتانەیە کە لە هو لەعب و ئەو شتانەیە کە دەڕوات و هیچ جێیەکی بەجێ نایاڵیتن بەڵام ئەوە ئاستت بەرز دەکاتەوە ئەمە مەجای ئیش پەیداکردن لە بۆ فراوانتر دەکا یعنی بۆیە ئێوە خۆتان بە هیچ شێوەیەک بە هیچ شێوەیەک بە لاواز یان بە کەم مەزانن خوانەخواستە ئێوە زۆر گەورە و گرانن لە ناو کۆمەلگایەک کە سەتا شێست هەتا هەشتای خەڵکەکەی کاتەکانی خۆی سەرف دەکاتن بەبێ ئەوەی قەدری ئەو کاتە جوانەی بگریتن لە هێکرا بە خەبەر دێتن پیر بووە و تاقەت و زەوق و سەلیقەی نەمایە ئەو زەوق و سەلیقەی ئێستا هەیە باوەڕکەن دوسێ ساڵی تکە نامینێتن بۆیە ئەگەر تۆ ئەو زەوق و سەلیقەی خۆت لە شتی باش بەسەر بێتن لە لە کە بە تەمەندا چوی ئیسیفادە لێ دەکەی و بەرهەمەکەی دەدوریەوە جا تا بەرەمێ تا وانەیەکی تر بە خۆتان دەسپێرین خواتان لەگەڵ subscribe لە یاد مەکەن share ی کەن هاوڕێکانی خۆشتان تاکەن.